چند زیگرایی کردوسان انجام داد. نیروی پروژه ناوچه پیشسازی پیشکوتوش رای دگنید. لعنتی سیاسی دیاری کراول پشت آخو پشندان و او داو کاری کنیشان قرص نو نتوانند جبه جام کن. بۆگە یاندنی دەنگی ناڕەزایی و جێبەجێ کردنی داواکارەکانیان لە پرۆژەی ناوچەی پیشەسازی پێشکەوتوو ژمارەیەک لە پیشەوەرانی شاری کەرکووک خۆپیشاندانێکیان لە شوێنی کارەکەیان ئەنجامدا و با سوتاندنی تایە بۆ ماوەیەک ڕێگەی هاتووچۆکردنی ئۆتۆمبیلیان لە هاوڵاتیان داخست لە لێدوانێکشدا نوێنەری پیشەوەران ئامانج و هۆکاری خۆپیشاندانەکەیانی خستەڕوو. یکی لو خالاری ایما 3 میلیون که بکری به میلیونی 3 سال علی قص دسرتانه مانگی 6 ورقونی بدن ایما علین او 3 سال بکری به 10 سال تاک مانگانه که من کم کری تو بتوانین بیکرین لو حیست دعایا و خاله کیتر داوایی داو ما کردوا نی فروشنا خالکی کیتر که پیشور نیا نوینری پروژه ناوچه پیشسازی پیشکوتوش رای دگینه خواه پیشاندانه که مبستی سیاسی لپشتویو لانش دیاری کراو آراسته کردون چونکە داواکارەکانی ئەوان قورسە و ناتوانن جێبەجێ بکەن. پیشەوەرانی کەرکووک مزارەیشیان کردووە لە 3 میلیۆن بکرێتە میلیۆنە پێشەچی لە 3 ساڵەوەش قسەکەی بکرێتە 10 ساڵ. ئەگە بیتە بار حەقیقەت مەجموعەیەکیان لەوانە هەتا ئیستاوە بۆ ساڵێکە چیە عربوونیان داوە نەهاتنۆتەوە، مقەدیمەیان داوە نەهاتنۆتەوە قسەکەشیان بدەن. دوایش ئەلێن کەمەی چی هەولێر و سلێمانی هاتووە گرازیان وەرگرتووە. نەخێر ئەو شتە لە ڕاستیە نییە. ئەگرێەوە بەداواکارەکەی ئەوان هەسن مەسەلەن قسەکە لە 3 ساڵەوە بکەن بە 10 ساڵ زائیدن لە 3 میلیۆن پێشەچیەوە بکەن بە میلیۆنێک چییە بێ؟ ئەو زەرەرە، زەرەرە نابێ زانی سپارێ سەرف کراوە شارعێ کراوە ئەم داواکاریان لە ڕاستیەوە دوورە و ئەمە دەسی تێ و دەفعیت هەیە. هاوڵاتیانی دانیشتووی گەڕەکی بڵاخی شارەکەش کە لە ئێستادا کۆڵانەکانیان بووە بە شوێنی کارکردنی پیشەوەران نیگەران لەو دۆخە و داوای گواستنەوەی شوێنی پیشەوەران لە گەڕەکەیان دەکەن. ژیانەوە ئیدارەمان نەما قن سەیارە کاکەن دەمێکەنە ئێرە ئێمە چۆن چۆنی بێنێ دەر سەیری کە ژیانەوە ئیدارەمان نەما وەڵای مشک و جرج خواردوومانێتی هیچ ژیانێکمان نیە لێرە بەوە لە ترسا لایەنداوە حتا ئێرە بوو داواکاری ئەمانە بگۆزنەوە لێرە ناو کەرکووک نەمێنێ ناو شار نەمێنێ تەنانە هاتوونە ناو کۆڵانەکان خانووەکانیان کردووە بە ئیسکرابخانە خانوویان کردووە خەڵک بارەکات لە ماڵەوە نەیان لە ناتوانێت دەرسی نەدرەوە بۆ کۆڵانیش مناڵ ناتوانێت یاریکا بێتە دەرەوە خەڵک ناتوانێت ڕێگە گیراوە لەبەر نیە ئەشیا ئیسکراب بوون لەسەر زادەکان بە ئامانجی دروستکردنی ناوچەیەکی پێشکەوتووی پیشەسازی لە شاری کەرکووک چەند ساڵێکە پرۆژەیەکی پێشکەوتووی پیشەسازی لە نزیک گوندی پەنجاعەلی کەوتووەتە بواری جێبەجێکردنەوە بەڵام بەهۆی دیاریکردنی بڕی پێشەچی و ماوەی پێدانی قیستەکە پیشەوەران نیگەرانن و داوای کەمکردنەوەی بڕ و ماوەی پێدانی قیستەکە دەکەن هەردی عادل کەناڵی ئاسمانی کەرکووک کۆمیتەی پارێزگای کەرکووکی حزب